بینەرانی ئازیز، خۆشحاڵم کە جارێکی تر و لە بەرنامەیەکی نوێی کورد کۆنێکشندا لەگەڵ ئێوەی ئازیزدا یەکدەگرینەوە. ئەم بەرنامەیە لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە دەکرێت و لە کەناڵی ئێن ئاڕ تیەوە ڕاستەوخۆ پەخش دەکرێت. بهیڤیا دەمێن خوەش ئەم ئیرۆڤان پرسان دگەل وە هەڤپار بکن داوی زانیاری لە سەر کەتنا فڕۆکا ڕووسی لە مسرێ. پەرلەمان و کاربدەستێن عەرەبێن ئیراقێ ناڤبەریێ دکن ژ بۆ چارەسەریا کێشەێن هەرێما کوردستانێ. لاهور تاڵەبانی دبێژە کورد کۆنەکشن کا دەزگەها زانیاریان چەندێ ئالیکاریا یەپەکێ دکا گەلۆ کەرکوک وێ ببە ئەگەرا یەکگرتن یان دابەشکرنا ئیراقێ. سڵاح بایەزیدی نوێنەرێ کۆمەڵا زەحمەتکێشین کوردستانا ئیرانێ مێڤانێ بەرنامەیە ژ بۆ شرۆڤەیا چەند پرسین گەرمێن ڕۆژهەڵاتا ناڤین چەند بابەتێن گرێدای سیاسەتێن ئەمریکا ژی ناڤەڕۆکێ ڕاپۆرتێن مەنە. لێ جارێ ئەم دەست پێ بکەن. براک ئۆباما سەرۆکی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا داواکانی بۆ دروستکردنی بۆری گواستنەوەی نەوت ڕەتکردەوە پاش 7 ساڵ لەو پێداچوونەوانەی حکوومەتی فێدراڵ بۆ ئەم دۆسێیە دەیکات. ئەم ڕەتکردنەوەی سەرۆک ئۆباما وەهای لێ دەڕوانرێ کە ڕاگەیاندنێک بێ ئەم پرۆژە پێشنیازکراوەی کیستن لە خزمەت بەرژەوەندی نیشتیمانیدا نابێت و زیانی بۆ ڕێبەرایەتی ئەمریکا دەبێت لە دۆسێی گۆڕانی کەشوهەوادا. سەرۆک ئۆباما کە جۆ بایدن جێگری سەرۆک و جان کێری وەزیری دەرەوە یاوەری بوون لە ڕاگەیاندنەکەیدا دەڵێت ڕاکێشانی ئەم بۆریە نەوتیە بە درێژایی 1879 کیلۆمەتر زیانێکی گەورە دەدات لە ژینگە. لە بەرازیلێ تیمێن هاوارچۆنێ لێ وندابوویان دگەڕن باوەری هەیە هێشتا ساغن پشتی کو تەقینا بەنداڤەکێ چالا دەرهینانە هەسنی لە باشوورا ڕۆژهەڵاتا وەڵاتی تێدا 15 کەس مرن و گەلەکێن دیژی هێشتا وندانە. وێنەین ژ ئاسمانان خویا دکن کا چاوا قوڕا سازکاریێ یا وێ چالێ بسەر باژارێ بێنتۆ ڕۆدریگۆزدا گرتیە. ئەو باژار 7 کیلومتران لە ژێر بەنداڤێ فۆنداو بوو لە ئۆستانێ میناس گەریاس. ئەو بەنداڤ هاتبوو ئاڤاکردن ژ بۆ پەنگاندنا تێکەلێ هەسن و قوڕێک و گەلەک جاران گازا ژەهری ژی ژێڕا دبە. کەمپانیا سامارکۆیا مینان لە بەرازیلێ دبێژە ئەو هێشتا نەزانە کە ئەگەرێ تەقینا بەنداڤێ چییە. ئاداما دینگ، ڕاوێژکاری تایبەتی بان کیمون سکرتێری گشتی نەتەوە یەکگرتووەکان بۆ دۆسیەی ڕێگەگرتن لە ژێنۆساید، ڕۆژی هەینی سەردانی ئۆردوگایەکی پەنابەرانی ئێزیدی کرد لە ناوچەی خانکێی نزیک شارۆچکەی سومێل. ئەم سەردانەش وەک کاوە عومەر پەیامنێری دەنگی ئەمریکا دەڵێ بە مەبەستی بینینی ڕەوشی قوربانیان بووە و هەروەهاش تا لە نزیکەوە گوێبیستی چیرۆک و بەسەرهاتەکانی ئەو کۆمەڵکوژیانە بێ کە ڕێکخراوە توندڕەوەکەی دەوڵەتی ئیسلامی کردوونی. سەردانا ڕەوشکارێ تایبەتمەند بە جینۆسایدان لە نەتەوەێن هەڤگرتی سەردانا کەمپا خانکێ کرد لە قەزا سێمێلێ داکۆش نێزیک ڤە ڕەوشا ئاواران هایدار بیت. ئاداما دنیخ ڕەوشکارێ نەتەوەێن هەڤگرتی د کونگرەکێ ڕۆژنامەڤانیدا ئاماژە بە ئەوێ چەندێ کرد کو دێ هەمی شیانێن خۆ مەزێخن پێخەمەت کارەساتا ئێزدیان. ئەز هاتیمە ڤێ کەمپێش بۆ سەردانا مالباتێن قوربانیێن هێریشا داعش لە سەر شنگالێ. ڕەوشکارێ نەتەوەێن هەڤگرتی ئەوژی خۆیا کرد کو دێ کارەکێ جدی لە سەر ئەوان کەسان هێتە کرن ئەوێن د دەستێ داعشدا. لە هەمبەر ئەو کارێن دبن و هێشتا بەردەوامن بە دەستێ داعش، ئەمێ هەموو هەوڵان بدن کو ئەو کەس نەبەس بێن ئازادکردن ژ دەستێ ڤان تاوانبارا، بەلکو تاوانبار ژی بکەڤن بەر عەدالەتێ. دێ هێتە زانین ئەڤە جارا ئێکێیە ئاداما دنیخ ڕەوشکارێ بان کیمون لە نەتەوەێن هەڤگرتی سەردانا ئاواران دکەتن و گەلەک سۆز و بەڵێن ڕاگەهاندن ژ بۆ وێ چەندێ خزمەتا زەرەرمەندێن کارەساتا شەنگالێ بهێتە کرن. کاوە عومەر، دەنگێ ئەمریکا، کەمپا خانکێ دەشتا موسڵ. لێ مسرێ کاربەدەستان ڕاگەهاندنێن دەزگەهێن ڕۆژئاڤا پشتڕاست نەکردنە ئەوێن کو باوەر دکن فڕۆکا ڕووسی یا 224 کەس تێدەمرین ژ ئەگەرێ کارەکی تیرۆریستی کەتیە خوارێ لە سینایا مسرێ. کاربەدەستێن وڵاتێن ڕۆژئاڤاژی دبێژن ڕەنگە ژ ئەنجامێ سستیا ئەولەهیا فڕۆکخانێ بۆمبەک د فڕۆکێدا هاتبە چاندن. ڤەکۆنی لەسەر ئەگەرێن کەفتنا فڕۆکا ڕووسی لە ئاسمانێ مسرێ بەردەوامە لە دەمێ باوەری هەیە فڕۆکا ئەوە 224 ڕێڤنگ تێدا هاتینە کوشتن بە کردارەکا تیرۆریست کەفتبتە خوارێ. Ez bawer dikim ku îhtîmala hebûna bombekê di nav firokê de hebû. Em vê yekê bi cidî li ber çav digirîn. Çaverê dê kirin Wezareta Parastina Niştimaniya Amerîka rênmayiyên nî û tund li ser hatina firoka bo Amerîka rabigehînit. Peyvdarê Koçka Spî Josh Earnest da zanîn rêveberiya Serok Barack Obama pêdaçûnan li ser çendîn pîvanan dikit bo bihêzkirina barê parastinê li ser hatina firoka ji firokexanên çendîn welatan. Piştî çendîn rojan ji ragirtina hatinûçûna asmanî hêla asmaniya Budget Airline îro ragihand du firoke ji Şerm el Şêx bi 359 rêvingan berew London bi rê keftin. Hikûmeta Berîtanya dest bi vegerandina geştyarên Berîtanî ji Şerm el Şêx kirin piştî digel karbidestên Misrê li ser pîvanên tundên parastinê rê keftîn. Lê Serokwezîrê Berîtanya boçûna kirdareka terorîst dijî firoka Rûsî dûr neyêxist. Em ne piştrastîn ew kirdarekî terorîstî bû. Vekolîn berdewam e, gereke em encamekê bibînin. Egera boçûna me zanyarên dezgehên agahî ne. Ewên dibêjin wa pê deçêt karekê terorîstî bû. Serokê Misrê Ebdulfettah Sîsî dibêjitin boçûna hebûna bombekê di nav firokê de bi tenê pêşbîniye û giringî da hevkariya nêvnetewî dijî terorîzmê. Ez dixwazim piştrast bikim cîhanê çend pedivî bi hevkariya dijî hizr û biçûnên tund hene. Li demê gehiştina termê hejmareka qurbaniyan bo Rûsya, Serokê Rûsya Vladimir Putin xem û hevsûziya xwe û ya gelê Rûsya digel malbatên qurbaniyên firoka Rûsî ragihand û li ser pêşniyaza Serokê Ajansa Parastina Federaliya Rûsî hemû geştên asmanî bo Misrê ragirtin. Ez bawer dikim di cihê xwe de ye hemû geştiyên asmanî bo Misrê bêne ragirtin û heta eşkerebûna egerên keftina firokê bi duristî, divê em hevkariyê digel karbidestên Misrê bikin. Rojane pitir ji 1 milyon canta û alavên dî di nav proseka parastina tund li firokexanan derbas dibin. Lê hêjta rêjeka zora keristan di nav amêrên pişkinînê de diyar nakin. Lewra karbidestekî berê yê Ajansa Parastina Niştimaniya Amerîka dibêjit pêdivî bi sîstemeka parastina xurtir heye. Rîdana keftin yan êxistina firoka Rûsî xirabtirîn êke dijî firokeka medenî her ji piştî rîdanên 11 Septemberê û wê sengiye li ser têkiliyên siyasî û aborî û pîvanên parastinê li ser astê cîhanê biket. Xalid Fetah, Dengê Amerîka. هاوکاتی بەردەوامی قەیرانە سیاسیەکانی هەرێمی کوردستانی عێراق و بە تایبەتیش ناکۆکیەکانی نێوان پارتی دیموکراتی کوردستان و بزوتنەوەی گۆڕان لە بەغداوە شاندەکان، جا ئایا شاندی حکومی بن یانی شاندی لایەنە سیاسیەکان سەردانی هەرێم دەکەن بە مەبەستی نێوەندگیری لە نێوان لایەنە سیاسیەکانی هەرێمدا وەک ژیار محەممەد پەیامنێری دەنگی ئەمریکا لە ڕاپۆرتەکەیدا ئاماژەی پێدەکات. سەرەڕای چارەسەر نەکردنی قەیرانی سەرۆکایەتی هەرێمی کوردستان، کێشەکانی نێوان پارتی دیموکراتی کوردستان و بزوتنەوەی گۆڕان بە چارەسەر نەکراوی ماونەتەوە و لە ئێستاشدا چەند لایەنێکی نێوخۆیی و عێراقی لە هەوڵی نێوەندگیری ئەو دوو لایەنەن. دوو وەفدی عێراقی هاتوون، سەرۆکی پەرلەمان لەگەڵ وەفدێکی ئەنجومەنی باڵای ئیسلامی بۆ ئەوەی تێبگەن لە بارودۆخەکە و هەوڵ بەن کە ئەو بارودۆخە ئاسایی بکرێتەوە و ئێمە بە ڕاشکاوانە ڕەئی خۆمانمان پێوتوون کە بە چی بارودۆخەکە ئاسایی ئەبێتەوە. پاش سەردانی بۆ شاری هەولێر، ڕۆژی پێنجشەممە، سەلیم جبوری، سەرۆکی پەرلەمانی عێراق سەردانی شاری سلێمانی کرد و بە جیا لەگەڵ مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان و بزوتنەوەی گۆڕان و سەرۆکی پەرلەمانی کوردستان کۆبووەوە. پاش کۆبوونەوەکەیان لەگەڵ مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان، پەرلەمانتار، سەڵاح جبوری، ئەندامی شاندەکەی وەفدی سەرۆکی پەرلەمانی عێراق، لەبارەی هەوڵەکانی سەرۆکی پەرلەمانی عێراق بۆ نێوانگیری لە نێوان لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا وتی. خوانەکردە هەر کێشەیەکی یاسایی یاخود ئەمنی لە هەرێمی کوردستان کاریگەری هەیە لەسەر هەموو عێراق. وەک دەزانین لە ئێستاشا زیاتر لە ملیۆنێک ئاوارە لە هەرێمی کوردستان بوونی هەیە و دەمانەوێت کێشەکان بە ڕێگای دەستووری و یاسایی چارەسەر بکرێن و هەروەها دەمانەوێت ڕێگری لە تەقینەوەی کێشەکان بکەین. پێش سەردانی سەلیم جبوری، سەرۆکی پەرلەمانی عێراق، عەمار حەکیم، سەرۆکی ئەنجومەنی باڵای ئیسلامی سەردانی هەرێمی کوردستانی کرد و لەگەڵ لایەنە ناکۆکەکان لە شاری هەولێر و سلێمانی کۆبووەوە. ئەوانە هەموو هاوسەنگەری ئێمەن لە ڕابردوودا، ئەکید بە ناڕەحەت دەبن بە خراپی وەزعی ئێمە، خۆشحاڵ دەبن بە باشی وەزعی ئێمە، بۆیە ئەوەی لە دەستیاندایە هەوڵەدەن بۆ چارەسەرکردنی کێشەکانمان لە ڕێگای دیالۆگ دوور لە توندوتیژی. بارودۆخەکە وەکو خۆی لێبێتەوە، سەرۆکی پەرلەمان بڕاتەوە بۆ پەرلەمان، پەرلەمان دەست کاتەوە بە کاری خۆی و وەزیرەکان بڕۆنەوە شوێنی خۆیان، ئەو وەختە ئامادەین لە ناو پەرلەمانا گفتوگۆی زیاتر بکەین لەسەر بارودۆخەکە. لە نێوان کێشەکانی ئێستای پارتی دیموکراتی کوردستان و بزوتنەوەی گۆڕان، یەکێتی نیشتیمانی کوردستان دەیەوێت ببێتە هێڵی سێیەم و لایەنگریی هیچ کام لەو دوو لایەنانە نەکات. لە نێوان غروری پارتی و عینادی گۆڕان مەجبورین خەتێکی مەعقولی سێیەم وەرگرین. کێشەکانی نێوان ئەو دوو لایەنەش گەیشتە لوتکە کاتێک مانگی ڕابردوو ڕێگری لە گەڕانەوەی سەرۆکی پەرلەمان کرا بۆ شاری هەولێر و وەزیرەکانی بزوتنەوەی گۆڕان لە کابینەی هەشتی حکومەتی هەرێمی کوردستان دەرکران. ژیار محەمەد، دەنگی ئەمریکا، سلێمانی. و بەڕێوەبەری هێزێن پاراستنا هەرێما کوردستانا ئێراقێ و بەڕێوەبەری ئاژانسا زانیاریێن یەکێتییا نیشتیمانیا کوردستانێ یا bi navê Zanyarî Lahor Talebanî li Amerîkaya û berî çend rojan seredana dengê Amerîka kir. Hevkar Heyder Kerîm ew mêvan kir û jê pirsî ka ew çi renga alîkariya dezgehên wî dide hêzên Yekeniyên Parastina Gel, YPG, yên Rojava û ka rolê wî di van alîkariya de çi ye? بە خۆشحاڵیەوە ئەیڵێم و بە شانازیەوە ئەیڵێم بەڕاستی ئێمە ڕۆڵی کاریگەرمان هەبووە لە ناساندنی یەپەگە بە وڵاتانی ئەوروپا و بە بە تایبەتی ئەمریکا و ئەوان خوشک و برای ئێمن لە ڕۆژاوای کوردستان پێویستیان بە یارمەتی بوو هەر چواردەوریان گیراوە و لە کاتێکا کە پێویستیان بە هاوکاری بۆ ئێمە هەموو هەوڵەکانی خۆمان چڕ و پڕ کردەوە بە تایبەتی لەگەڵ دەوڵەتی ئەمریکا لە دەستپێکردنی قەسفەکانی کوبانی کە کوبانی محاسر کرابوو و لە ئەگەری کەوتنا بوو. بە سوپاسەوە دەوڵەتی ئەمریکا ئەو داوایانەی کە ئێمە هەمانبوو قبوڵیان کرد و هاتنە سەر خەت و توانیان ببنە پشتیوانێکی باش بۆ هێزەکانی یەپەگە بۆ ئەوەی کوبانی ببێتە سمبولێک و ببێتە سەرەتای تێکشکاندنی داعش چونکە پێش ئەوە پێم وایە داعش لە هیچ شوێنێک تێک نەشکابوو و مەترسیەکی گەورە بوو لەسەر جیهان بەڵام دوای ئەوە کە توانرا ئەم هێزە تێک بشکێنرێت لە کۆبانی لە ڕێی ئەو هەموو کچە کچ و کوڕە گەنجە کوردەوە هەم بۆ کورد دەستکەوتێکی گەورە بوو هەم بۆ ئەمریکاش من پێم وایە بدایەتێکی باش بوو و ئەوە تەشجیعی ئەمریکای کرد کە زیاتر لەگەڵ ئەو هێزە هاوکار بێ و ئێمە بەردەوام تەشجیعی ئەمریکا و ئەو وڵاتانەمان کردووە کە هاوکاری هێزەکانی یەپەگە بکەن بۆ لەناوبردنی دەولەتی ئیسلامی لە عێراق و شام. بەو پێیەی کە بەڕێزتان ڕۆڵێکی گرنگتان هەبووە لە دروستکردنی پەیوەندی لە نێوان یەپەگە و ئەمریکا، دەکرێ باسی ئەومان بۆ بکەی ئاستی هاوکاری و پەیوەندی ئەم دوو لایەنە لە چ ئاستێکە؟ وەکو باسم کرد ئێمە هیچ سنوورێکمان نییە لەگەڵ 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 هێزەکانی یەپەگە خۆتان ئەزانن ئەوان سنووریان بە برادەرانی پارتیەوە زیاتر بەڵام بە پێی توانا ئێمە هەوڵمان داوە کە ڕاهێنان و مەشق بە هەندێک لە هێزەکانیان بکەین و بە دام و دەزگا ئەمنیەکانیان بکەین بۆی بتوانن باشتر خۆیان بپارێزن لە هێرشی تێرۆریستی داعش و هەوڵمان داوە هاوپەیمانان هەروەها و ڕۆڵمان هەبووە لە دابینکردنی ئەو چەک و تەقەمەنیانەی کە بەدەستیان دەگا. چەندین جار و دووبارە وەکو باسم کرد ڕۆڵمان هەبووە لە دووبارە قەناعەت پێکردنەوەی هێزی هاوپەیمانان و بە تایبەتی هێزەکانی ئەمریکا کە چەک و تەقەمەنی زیاتریان پێ بدەن لەبەرەی ئەوانیش دەتوانن هاوکاری ئێمە بن لە شەڕی دژی داعش و توانیویانە ڕۆڵی بەرچاو ببینن لە لە سووریا وەکو باسم کرد حدودی سایکس پیکۆ نەماوە بە هاتنی داعش ئەو حدودە لەناو چووە بۆیە شەڕی داعش دەبێ وەکو یەک شەڕ تەمەشا بکرێت ناکرێت تۆ شەڕی داعش لە سووریا بە شێوازێک تەماشا بکەیت و شەڕی دژی داعش لە کوردستانی عێراق و لە عێراق بە شێوازێکی تر تەماشا بکەی. ئەم حدودانە نەماون و داعش دەوڵەتێکی خەلافەتێکی ڕاگەیاندوە بۆیە ئەبێ ئەو هێزانەی کە لە ئەرزی واقع شەڕی داعش دەکەن بە یەک چاو سەیر بکرێن و هاوکاری بکرێن و هەوڵ بدرێ هەماهەنگی زیاتر لە بەینی ئەو هێزانە پەیدا بکرێت. ڕۆڵی یەپەگە و پەکەکە لە با بڵێین لە باشووری کەرکووک و لە دەڤەری مەخموور و هەروە لە شنگال چۆن دەبینن بۆ هاوکاریکردنی پێشمەرگەی هەرێمی کوردستان و دژە ترۆریش؟ دیارە لە وەکو دژە تیرۆر هەماهەنگیی ئاوهامان نەبووە لەوێ ئێمە لە هەموو شەڕەکانە بەشداریمان کردو بەڵام هێزی پەکەکە وجودی هەبوو ئەویش پێم وایە وەختی خۆی لەسەر داوای بەڕێز کاک مەسعود لە مەخمور و هەم هاتنە مەنتیقەی کەرکوک بۆ بەشداریکردن لە شەڕی دژی داعش هەر وەک چۆن هەندێک هێزی تری ئۆپۆزیسیۆنی ئێرانی لە کوردەکان. وجودیان هەیە لەو جەبهانە و توانیویانە ڕۆڵی کاریگەر ببینن شان بە شانی برا پێشمەرگەکانیان و هەقی وایە دەستخۆشیان لێ بکرێ بەڕاستی ئەوانیش. باسی مەخمورت کرد، ئێوەش وەکو دژە ترۆر وابزانم ڕۆڵێکی گرنگتان هەبوو لە مەسەلەی مەخمور و لێنەگەڕان کە داعش بێتە پێشەوە، دەکرێت باسی ئەومان بۆ بکەیت چۆن بوو چۆن نەبووە؟ وەڵا بە شانازییەوە ئێمە ئەو کاتە لە جەلەولا بووین، داوامان لێکرا کە. کێ داوای کرد؟ برادەرانی پارتی دیموکراتی کوردستان داوایان کردبوو لە بەڕێز کاک کۆسرەت ئەو کاتە و ئێمە بە شانازییەوە وتمان بە سەرچاو هەولێر و سلێمانی و کۆبانی فەرقی نییە بۆ ئێمە لە هەر شوێنێک کورد پێویستی بە ئێمە بێ ئێمە ئامادەین و بە شانازی و بە خۆشحاڵییەوە چووین و بەشداریمان کرد لە ئازادکردنەوەی شارۆچکەی مەخمور و نەک ڕۆڵمان بینی ئێمە ڕۆڵی سەرەکیمان بینی و تاکە شەهید کە لەوێدرا هێزەکەی دژە تیرۆر بوو لەوێ شەهید و برینداریدا توانیمان ڕۆڵی یەکلاکەرەوە ببین لەو شەڕی مەخمور و لە ماوەیەکی کەم و کورتدا توانیمان دەست بەسەر شارۆچکەی مەخموردا بگرینەوە و بدەینەوە بە هێزەکانی ئاسایش و پۆلیس بۆی بتوانن وەک شارەکانی تر مامەڵەی لەگەڵ بکەن. لە ماوەی پێش کردارێکی لەشکری کرا بۆ ڕزگارکردنی هەندێک لە دیلەکانی کە لای داعش بوون. بە پێی هەندێک راپۆرت و هەندێ هەواڵی کە گەیشتووە خەڵکەکە ئەو خەڵکەی کە با بڵێین کوڕەکانیان پێشمەرگەکانیان دیلن لای داعش هەندێک نیگران بوون لەوە و ناڕەزایی دەرەبڕن. ئێوە وەکو دژە ترۆر چی ئەڵێن و ئەو کردەوەیە چۆن بوو؟ جارێ من ئەمەوێ ئەوە ڕاست کەمەوە بەڕاستی ئێمە بە هیچ شێوەیەک بەشداریمان نەکردووە لەو ئۆپەراسیۆنە و ئەگەر داواشمان لێ بکرابا کە بەشداری بکەین ئێمە زانیاری تەواومان هەبوو لەسەر ئەو سجنە و دابووشمان بە هێزی هاوپەیمانان کە هیچ جۆرە کوردێک وجودی نییە لەو شوێنە ئەمانە تەنها کۆنە بەعسیەکانن کە بەیعەتیان دەداوە بە داعش و هەندێک لە جەماعەتی نەقشبەندی و هەندێک لەو داعشانەن کە سەرپێچیان کردوە لەم سجنە کۆکراونەتەوە. سەرەڕای ئەوەی کە ئەم جۆرە ئۆپراسیۆنانە ئۆپراسیۆنی باشن، بەڵام من پێم وایە ئەمەیان لە قازانجی کورد نەبوو ئەم ئۆپراسیۆنە، چونکە ئێمە تەقریبەن 69 کەس ڕزگار کرا کە یەک کەسی کوردی تیا نەبوو، وەکو باسم کرد لەو خەڵکانە پێکهاتبوون و لە هەمان کاتدا ئێمە مەترسیمان خستە سەر گیانی برا پێشمەرگە دیلەکانمان، بۆیە کەسوکاری برا پێشمەرگەکانمان هەقی خۆیانە کە نیگەران بن و دوای ئەوەش بەداخەوە داعش لە تۆڵەی ئۆپراسیۆنە هات چوار پێشمەرگەی دیلی هێنا و لە هەمان شوێن کە عەرەبەکانی لێ ئازاد کرابوو بە زۆر شێوەیەکی دڕندانە و نامرۆڤانە سەری ئەو برا پێشمەرگانەیان بڕین بۆیە ئەو هەقە دەدەم بە کەسوکاری ئەو برا پێشمەرگە دیلانە کە ناڕازی بن و گلەیمان لێ بکەن. بۆیە دەتوانرا ئەگەر ئۆپەراسیۆنێکی لەم شێوەیە لە ئارادا بوو هەوڵمان دا بە ئێمە برا پێشمەرگەکانمان کە ئێمە زانیاریمان هەبوو ئەوان لە موسڵن ڕزگار کردبا و ژیانمان بەو شێوەیە نەخستبایە خەتەرەوە. Hûn dikarin dirêjahiya hevpeyvîna digel Birêveberê Hêzên Parastina Herêma Kurdistanê û Ajansa Zanyariyên Yekêtiya Niştîmanî yan Dijetîror Lahûr Talebanî li ser malperên Dengî Amerîka yan Dengê Amerîka bibînin û herwesa li ser Facebookê Dengê Amerîka jî û di germiya şerê Dewleta Îslamî, daiş, de parêzgeha Kerkûkê Iraqê li pêş du riyanekê dadirêtin. Gelo ew ê bibe sedemê yekgirtin û aştiya Iraqê yan dê Iraqê dabeş bike? Parêzgarê Kerkûkê Dektar Necmedîn Kerîm gote girseyeka Enstîtuya Rojhilata Navîn li Washington, Kerkûk berev ku dihere, Iraq wê bi dû de bikeve. Where Kirkuk goes, there goes Iraq. Ji Komela Dewleta Îslamî, daiş, re Kerkûk armanceka pir giring e ji ber çend egeran, dewlemendiya wê ya bi neftê, cihê wê yê cografî di Iraqê de û pêkhatên wê yên cuda bi taybet erebên suniyên guman heye meyldarên daiş bin. Lê diyarkirina paşeroja Kerkûkê wê aloz bimîne heta piştî derxistina milîtanên daiş ji herêmê. Evca lihevgirtina pêkhatên wê wê bibe sedemê aştiya Iraqê. Ev bi rastî taqînkirina hikûmetên parêzgeha ye li jêrî desthilata parêzerên bi hêz in. Ez bawer dikim ev modêl wê Iraqê hevgirtî bihêle bêtir ji her tiştekî din. Ew dibe bi veguhestina biryarên ewlehî û aborî ji bo desthilatên xwecihî ve. Divê navend bêtir derfeta bide Iraqiyan heta karibin pêk ve bimînin û pêk ve bijîn. Civakên Erebên Sunnî ku dibêjin zemîneya amade ye ji serhildana tundûtîjiyê re û Tirkmanên ku Tirkiya pişta wan digire tim. Ne dilrehet in ji baladestiya Kurdan li parêzgeha Kerkûkê. Evca pirsa mezin ew e, çawa tirsa Ereb û Tirkmanan nemîne ji wê baladestiyê? Hindek ji van tirsan neman piştî hatina DAIŞ'ê û girtina Hewîce, çimku hêzên pêşmergeyan şiyan Kerkûkê biparêzin. Lê ez bawer dikim ji bo paşeroja Kerkûkê divê danûstandin hebin di nêvbera desthilatdarên Kerkûkê, rêberên Iraqê û Herêma Kurdistanê digel pêkhatên parêzgehê, da ew diltenabin li ser paşeroja xwe. Parêzgarê Kerkûkê egera aramiya bajar û pêkvejiyana pêkhatên wê vedigerînte xizmetguzariyên sivîl ji gişt xelkê Kerkûkê re û heta ku Ereb û Tirkman piştrast nebin ku mafên wan dê bên parastin, hewlên girêdana parêzgehê bi Herêma Kurdistanê ve dê cihê gumanê be û renge Kurdên Kerkûkê jî bi vê rastiyê qayil bin. پێم وابێت لە واقع زۆر ئەستەمە بە ئاسانی بتوانی کەرکک ینی ئینتمای کەرکک چ بەڕای بەلای بەغدا یاخود بەلای کوردستانە لە برێمە زۆر کێشەمانە بەو کێشانە چارەسەر بکرێن و کۆمەڵێک گۆڕانکاری لە دەستوری هەرێم هەیە بۆ ئەوەی ڕێگە خۆشکەر بێ بۆ ئەوەی کەرکک بتوانێت بچێتە باوەشی هەرێمی کوردستان ناتوانین ئاوە هەر بە ئاسانی بڵێن بە عاتفە بڵێن کەرکک ئەبێتە بەشێک لە کوردستان لەبەرو زۆر کێشە هەیە زۆر کاری بڵێ جدی هەیە ئەکرێت تعدیل بکرێت لە دەستوری هەرێم و ڕێگە خۆشکەر بکرێت بۆ ئەو تورکمان و عەرەبانی کە لەگەڵمانە ئەژێن لە کەرکوک کە بەبێ دوودڵی لەگەڵ ئێمە بتوانن ببنە بەشێک لە هەرێم. Gelo Iraqî dê li ser binemayên pêkvejiyana bi aştî serederiyê digel Kerkûkê û Kerkûkiyan bikin heta ku Iraq bi tevayî pêkve bimîne? Eger na, bi baweriya karbidest û şarezayan paşeroja tevaya Iraqê wê mijdar be. حکومەتی تورکیا سەرکوتکردنەکانی خۆی زیاتر کردووە دژی میدیاکان و دژی جودابیران لە ناوچە کوردنشینەکانی وڵاتەکەدا، ئەمەش پاش سەرکەوتنەکانی پارتی داد و گەشەپێدان لە هەڵبژاردنەکانی ڕۆژی یەکشەممەی ڕابردوودا. هەدەپە، پارتی سەر بە کورد لە تورکیادا ژمارەیە لە کورسیەکانی پەرلەمانی لەدەستدا و ئێستاش کورد لەو وڵاتەدا دەڕوانێتە رێگەیەک بۆ بەرەوپێشبردنی داواکانی و رێبازەکەی بۆ گەیشتن بە خودموختاری لە تورکیادا. ئەو رێگەیە چییە؟ وەڵامی ئەم پرسیارە لەم راپۆرتەدایە. Şopên dijwariya li bajarê Diyarbekir ewa piştî hilbijartinê hê jî tê dîtin. Ew mizgefta 500 salî ma şerê di navbera hêzên Tirk û cudaxwazên Kurd e, ewa ku Tirkiye û Amerîka terorîst dibînin. Hikûmeta Erdogan piştî hilbijartina heftê Hezîranê şer dijî PKK dîsa dest pê kir û tepeserî berdewam e. Niha partiya Erdogan bi misogerî kontrol dest aniye. Kurdên li Diyarbekir li ser rastiya berê hişyar bûne. Mafê we bo otomiyê ji her demî dûrtir dixweyî û gihiştina wê ne zelal e. The Kurdish people is tired of war. Gelê Kurd ji sedema şeran mandî bûye, ji şerên çekdarî û leşkerî mandî bûye, wan çareseriyeke aştiyane, çareseriyeke siyasî divê. Solution for the Kurdish question. Ew pirsgirêka wiha mezin wê çawa bê çareserkirin? Piraniya Kurdan hilbijartin boykot kirin û Partiya Kurdan ji hilbijartina heftê Hezîranê hinekî kêmtir deng dest anî. The Kurdish Legal Party, HDP. Partiya Kurdan HDP beriya hilbijartinên heftê Hezîranê soz dabû ku li ser prosesa aştiyê berdewam bibe û gotibû gel eger hûn dengên xwe bidin HDP'ê hûn didin aştiyê û dê pirsa Kurdî bi şêweke yasayî çareser bikin, dê bi şêwekê aştiyane ev pirse bê bidawîkirin, lê ev pêk nehat. Gurzekê din ya li hilbijartinê li ser Kurda hat ew e ku zordestiya hikûmeta Tirk li ser rojnamevana ye. Bi taybetî ew li ser çapemeniya Kurda wek malperên nûçeyan, ew ên ofîsên wan çend hefteyên pêşê hilbijartinê ji gel hêzên ewlekariya Tirk êriş li ser hatî kirin. Rêveber û nivîskarên wan hatin girtin. Di roja operasyonê de ew bi çekan derbasî avahiya me bûn, wekû hemû endamê mîdya me kertên rojnamevaniyê hene ji aliyê dewletê ve. Me ew kert pêşî wan kir lê kesekî ji wana guhdan bê kertê me nekir. Rêveberên Tirkiyê soza dîsa destpêkirina pêvajoya aşitiyê dane. Lê piştî hilbijartina girtin û êrişên li ser çapemeniyê û qedexekirina çûna derve li piraniya herêmê, hîç nîşan nayê ber çawa ku kengê û çawa ev pêvajoyê dest pê bike. Mistefa Acar, Dengê Amerîka. ئەنجامەکانی هەڵبژاردنی تورکیا وە نەبێت هەر تەنها کاریگەری ناوخۆیی هەبێت، بەڵکو وەک زۆرێک لە چاودێر ئاماژەی پێدەکەن کاریگەریشی دەبێ بەسەر سیاسەتی دەرەوەیی وڵاتەکەشەوە. لە ساڵانی هەشتاکان و نەوەتەکانی سەدەی ڕابردوودا پەیوەندە دبلۆماسیەکانی نێوان ئانکەرە و تاران گەلێک هەڵکشان و داکشانی تیادا بووە و هۆکارەکانیش زۆر بوون، لەوانە دۆسێی پارتی کرێکارانی کوردستان واتە پەکەکە، هەروەها ئیسلامیە ڕادیکاڵیەکانی ناو تورکیا. ئێرانیش لەلای خۆیەوە دژی پەیوەندی نزیکی ئەو کاتەی نێوان تورکیا و ئیسرائیل بووە و بێ لەوەش ئەو پشتیوانیەی ئانکەرە دەیکرد بۆ ئۆپزسیۆنی ئێرانی. دە ئێستاشدا دۆسێی قەیرانی سوریا ناکۆکیەکی قوڵی نێوان هەردوو وڵاتە. بەڵام پرسیار لەوەدایە ئایا ئەم دوو وڵاتە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا دەگەنە یەک یان نا؟ ئایا پێکدادانی بەرژەوەندییەکانیان دەگاتە ئەو ئاستەی هێندەی تر ناوچەکە بخاتە قەیرانەوە؟ جا ئازیزانم بۆ وەڵامدانەوەی ئەم پرسیارانە و ژمارەیە پرسی تریش، کورد کۆنێکشن میوانداری سەڵاح بایەزیدی نوێنەری کۆمەڵەی زەحمەتکێشانی کوردستانی ئێران دەکا لە وڵاتەیەکگرتووەکانی ئەمریکا و کاک سەڵاح زۆر سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاس کاک بەڵێن خۆشحاڵم کە جارشکە لەو بەرنامەدا. سپاست دەکەم. کاک سەڵاح بەڕای جەنابێ ئەنکەرە و تاران دەگەنە جۆرێک لە ڕێکەوتن کە کە بگوترێ سەقامگیری لە ناوچەکەدا لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا بەدوای خۆیدا دێنێ؟ بەڵێ وەک ئاماژەتان پێکرد هەر لە دوای سەرهاتنی کۆماری ئیسلامی ئێران دوو ڕوانگەی جیاواز هەبوو حکوومەتی تاران و ئەنکەرە ئەو کات کە حکوومەتی ئێران بە حکوومەتێکی ڕادیکاڵی شیعی ناوچەکە کار تورکیا و حکوومەتێکی سکۆلار و عیلمانی دەناسرا بەرە بەرە ئەم ئەو هەڵکشان و داکشانە هەبوو لە دوای 2003 وە کە ساردیەک لە نێوان تورکیە و ئەمریکا دروست بوو نێزیکەکی کورت ماوە لە نێو ئێران و حکوومەتی ئانکارا بەری دەکرا و ئەو سەردەمێکش بوو کە بەڕاستی زۆر چاوەدێران باسیان لەوە دەکرد کە لە کاتێک گەمارۆکان لەسەر ئێران توند تۆڵتر دەبوو تورکیا وەکو وڵاتێکی لێهات بوو کە بۆ money laundering یا پارە سپیکردنەوە بۆ ئێران بکات کە زۆر هەواڵیش لەو بارە بڵاو بۆوە، بەڵام نوقتەی وەچەرخانی ئەم گۆڕانکاریە لە پێوەندی ئێران و تورکیە ڕووداوەکانی ناسراو بە بەهاری عەڕەبی و دواتر سووریا بوو کە سووریە وەکوو تەنیا هاوپەیمانی عەڕەبی ئێران لە ناوچەکە و حکوومەتێکی شیعەی عەلەوی نوقتەی خەتێکی سوور بوو ئێران کە دەستێوەردانەکانی تورکیە لە لە سووریە و هەروەها یارمەتیدان کە هەواڵەکان یارمەتدان بە هێزە ئیسلامیە توندڕەوەکان لە ناو سووریەدا گۆڕانکاری لە سیاسەتی ئێران و تورکیا دروست کرد و ڕووبەڕووبووەوەکان توندتر بوونەوە. لە ئێستادا وەکو جەنابیشت ئاماژە پێکرد دۆسێی سووریا یەکێکە لەو ناکۆکیە قوڵانەی نێوان هەردوو وڵات. هاتنە ناوەوەی ڕووسیا بۆ دۆسێی سووریا و بەشداری ڕووسیا لە ڕووی لەشکریەوە پێگەی تورکیا لاواز دەکات و پێگەی ئێران بەهێز کا یا چۆن دەبێ هاوکێشەکە؟ دیارە وەکو ئاگادارن لەو ساڵانەی ئەخیردا کە ڕووبەڕووبوونەوە یا حاڵەتێک لە تێکەڵچوون و سیاسی و لەفزی هەبوو بینی ئێران و ئەمریکا، ڕووسیە وەکو هاوپەیمانێکە لە سەردەمێک کە بەتەما بوو نەوعێک لە مووشەکی دژی فرۆکە بدا بە ئێران کە دواتر پاشگەز بۆوە یا نەوعێک سەرمایەگوزاری کردن لە بنکە ئەتۆمیەکانی ئێران لە بوشەهر و وانە و زۆر پڕۆژەی دیکە ئێران دەستی هاوکاری هەبوو لە کاتێک کە غەرب و ڕۆژئاوا ئێرانی لە گەمارۆ خستبوو. بەڵام ئێستا کە لە دوای ئەوە کە ڕووداوەکانی سووریە زۆر قوڵتر بۆتەوە و دوای ئەوە کە ئەمریکا بەرە بەرە تا ئاستێک لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و لە سووریە و لە عێراق کشاوەوە جێگای بۆ ڕووسیا خۆش کرد کە لە دوای کشانەوەی لە میسر یەکەم گەڕانەوەیتی بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست پێدەچێت کە نوعێک لاوازی سیاستەکانی تورکیا لە سووریەوە لەو ناوچە بەدوای خۆدا بێنێ و کە دیارە ئێران ئیحتمالی زۆرە کە پێشوازی لەو هاتنی ڕووسیا دەکات. جارێکی تر سەرکەوتنی پارتی داد و گەشەپێدان و جێگیربوونی ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆکی تورکیا کە هەر خۆشی سەرۆکی ئاکەپەیە، ئەمە دەبێتە مایەی ئەوەی کە پێگەی ئێران و بە تایبەتی لەو خەونەی کە هەیەتی بۆ دروستکردنی مانگی یەکشەوەی شیعە لە ناوچەکەدا ڕێگر بێت، تەگەرەیەک بێت کە کە نەیەڵێ ئەو خەونەی ئێران بە زوویی بێتە دی. بەڵێ، وەک ئاگادارین لە پێش هەڵبژاردنی یەکی نەڤامبر ڕێککەوتنێک لەگەڵ بەینی ئەمریکا و تورکیە کرا کە هێندێک. لە هەندێک خاڵاوە دەیتوانی ئەو داواکارانەی کە تورکیا هەیبوو بۆ کێشەی سووریا ڕەچاو بکرێت و ڕێگا و تورکیاش هێندێک ئاسانکاری بۆ ئەمریکا کرد بۆ یەکەم جار ئیجازەی دا کە لە ئینجەلیکەوە هێندێک فرۆکەی ئەمریکای بەکاربێن بۆ شەڕی دژی داعش. بەڵام هەموو ئەوانە لە پەراوێزی ئەوەدا بوو کە ئایا حکوومەتی ئێستای سووریا بە تورکیا و ئەردوغان و حیزبەکەی ئایا چ سەرکەوتنێک بەدەست دێنن کە بتوانێ ئەمریکا جێگای متمانەی ئەمریکا و ڕۆژاوا بن. بە سەرکەوتنێکی چاوەڕان نەکراوی پارتی داد و گەشەپێدان و ئەردوغان کە توانی قەرەبووی ئەو شکەستەی حەوتی جوون بکاتەوە، دیارە بۆ جارێکی دیکە سرنجی ڕۆژاوا و ئەمریکای بۆ لای خۆی ڕاکێشا و هەر بەو بۆنەشەوە پێگەی پارەکەی کە لیر زۆر سەقامگیرتر بوو و چاوەڕوانی سەقامگیری سیاسی و ئابووری لە وڵات دەکرێت، هەر بۆیە ڕەچاو دەکرێت کە ئەمریکا و ڕۆژاوا زۆرتر ڕۆڵ بۆ تورکیا بینێ کە تورکیا داواکارێکی سەرەکی ئەوە بووە کە ئیجازە بدرێت کە بە شێوەیەکی توند و تۆڵتر حکوومەتی بەشار ئەسەد ساقط بکرێت. لەم ڕەوشە لەم ڕەوشە هەستیارەی ڕۆژهەڵاتی ناوەڕاستدا گوتاری کامیان زیاتر زاڵە بەسەر ناوچەکەدا، گوتاری ئێران و پاش ڕێکەوتنی ناوکی لەگەڵ کۆمەڵگای نێونەتەوەییدا یاخو گوتاری مانەوەی ڕەجەب تەیب ئەردۆغان و ئەو ئەو ڕوانین و هەڵوێستانەی کە بەرامبەر بە دۆسێکانی تر هەیەتی لە ناوچەکەدا وەک پەیوەندی لەگەڵ ئیسرائیلدا وەک پەیوەندی لەگەڵ سووریادا بۆ نموونە عێراقیش بە هەمان شێوە. بە ئەگەر چاو لێ بکەین ئێران تەنها ڕووگۆڕانکارێک لە شتە بۆ ئێران دوای ڕێککەوتنی ناوەکی لە نێوان ئێران و وڵاتانی ڕۆژئاوایی و ئەوەی کە دەرن ئەوەی کە ئەگەری هەوە ئایا دەرەنجامی ئەو ڕێککەوتنە بە کوێ دەگات لە مانگانی داهاتوو و پێگەی ئێران کە لە ناوچەکە دەبین بە شێوەیەکی شەڕی نیابەتی یا پرۆکسی لە ناوچەکە بەڕێوە دەبات لە سووریا لە عێراق ئێمە دەبینی ئێران زۆرتر زۆرتر دەست لە کاری وڵاتە وەردەدا لە سووریا بە شێوەیەکی زۆر ئاشکراتر بە هەزاران هێزی ناردۆ لە لە یەمەن بە شێوەیەکی ناڕاستەخۆ دەست دەکارە هەموو ئەوانە پێگەی ئێرانی لە دوای ڕێککەوتنی ناوەکی بەهێزتر کردووە. ئەوەی کە ئێمە ببینین کە ئایا پارتی داد و گەشەپێدان توانییە کێشەی خۆی چۆن لەگەڵ کوردەکان لەگەڵ لەگەڵ پارتی کرێکارانی کوردستان چارەسەر بکا و ئەو سەقامگیری ئابووری سیاسی بتوانێ لە ناو خۆی وڵات پێک بێنێ ئەوەیە کە دەبێ لە داهاتوودا بینین کە کوام لایەن دەتوانن کە دەستێکی باڵاتریان هەبێت لە کێشەکانی ناوچەکە. هیچ یەکێ لەم دوو وڵاتە هەم ئێران و هەم تورکیا دەتوانن ئا لەم هەلومەرجەدا دەستوەردان لە کاروباری ناوخۆیی وڵاتەکەدا بکەن، تورکیا ئۆپزسیۆنی ئێرانی بەکار بێنێ بە ئۆپزسیۆنی کوردیشەوە، یان ئێران ئۆپزسیۆنی ناو تورکیا بەکار بێنێ بە تایبەتی پارتی کرێکارانی کوردستان یا ئەو لایەنە ڕادیکاڵە ئیسلامیانەی تر کە لە تورکیادا هەن. بەڵێ وەکو ئێمە ئاگادارین بۆ ماوەی دوو سێ ساڵێک بوو کە پرۆسەیەکی ئاشتی لە تورکیا بەڕێوە دەچوو، لە نێوان پارتی کرێکارانی کوردستان و حکوومەتی تورکیا. یەکێک لە خەونەکانی ئێران، یەکێک لە پلانەکانی ئێران ئەوە بووە کە کۆتایی بەو پرۆسەی ئاشتی بێنێ لە تورکیەدا. کە ئێستا ئەمە دەبینین بەداخەوە دووبارە شەڕێکی خوێناوی لە نێوان هەردوولا دەستی پێکردووەتەوە و ئەوە ڕاستەوخۆ ناڕاستەوخۆ بە ئەنجام گەیشتنی یەکێک پلانەکانی ئێران لە ناوچەکە. و ئەگەر چاوەڕوانی ئەوەش دەکرێت کە ئەگەری ئەوەش هەیە کە بەڕاستی هەردووک لایەن ئەو کێشانەی ناوخۆی دوو وڵاتەکان بقۆزنەوە بۆیە کە دەستێوەردان لە کارێک تردا بکەن. بە ڕای جەنابت ئێران دەتوانێت بەردەوام بێت لەو جۆرە سیاسەتانەی لە کاتێکا چاوی کۆمەڵگای نێونەتەوەیی بە تەواوەتی لەسەرێتی، لە کاتێکا شەڕێکی خوێناوی دەوڵەتی ئیسلامی لە ناوچەکەدا بەڕێوەیە یانی؟ وەکو ئاگادارن کە دروستە ئێران لە زاهیردا کە سەرکەوتنێکی سیاسی لە ڕێککەوتنی ناوکی بەدەست هێناوە و چاوەڕوانی ئەوەی دەکات خەڵکەی کە لە دوای کۆتایهاتنی ئەو گەمارۆ ئابووریانە پوڵ و پارەیەکی کە لەوێ ڕاگیراوە بێتە دەستی ئەم وڵاتە و بە هەمان شێوە بەڵام ئێمە کە چاو لێ بکەین شێوەک ڕوخانی ئابووری لە ناوخۆ ئێرانەوە دەبینین ئێران هەم ئاستی دابەزینی نەوت ینی پارەی نەوت کە ئاستێک زۆر خاتوات خوارێ و هەم ئەوەی کە ئەو سیستمی گاز و نەوتی ئێران کە پێویستی بە سەرمایەگوزارێکی نزیک 250 میلیارد دلار هەیە کە ئەو پوڵە لە دەستی ئێراندا نیە هەموو هەموو ئەو داتایانە لە باری ئابووری و لە باری سیاسیش کە دەبینین لە دوای ئەو ڕێککەوتنی ئەتۆمی ئەو شەڕی ناوخۆیی بینی ڕفۆرمخوازەکان بە کی ڕۆحانی و ڕەهبەری کە بەشێک لە سپای پاسداران قوڵتر بۆتەوە بە ناکۆکی سیاسی ناوخۆی ئێران و بەرچاوگرتنی داڕوخانێکی ئابووری کە ناوخۆ ئێران هەیە و ئایندێکی وا ڕەچاو ناکرێت ئێران بتوانێت چ لە باری سیاسی چ لە باری ئابووری بەردەوام بێت بۆ دەستێوەردانی زۆر گەورە کە ئێستا هەیەتی لە ناوچەکە. زۆر بە کورتی پێم بڵێ مانەوەی بەشار ئەلئەسەد سەرۆکی سووریا لە بەرژەوەندی ئێرانە یاخو لە بەرژەوەندی هەندێ لە پلانەکانی تورکیایە؟ بێگومان مانەوەی بەشار ئەسەد وەکوو تاکە هاوپەیمانی ئێران چ لە سەردەمی شەڕی خۆی دەگەڵ عێراق و چ سەردەمی دوارتر بە قازانج و بەرژەوەندی ئێرانە کە دەتوانێ ڕێگای ئێران بۆ یارمەتیدانی حیزبوڵڵا ناوچەکە و بەشێکی زۆر لە هەناردەکردنی ترۆریزم بکاتەوە. کاک سەڵاح زۆر سپاست دەکەم بۆ ئامادەبوونت لە بەرنامەی ئەمڕۆی کورد کۆنێکشن. زۆر سپاست دەکەم. خۆشەویستانم توندڕەوانی کە دەڵێن سەر بە ڕێکخراوی دەوڵەتی ئیسلامین لەم ماوەیەی ڕابردوودا دەستیان گرتووە بەسەر ژمارەیە ناوچەدا کە لەژێر کۆنترۆڵی تالیبانەکاندا بوون لە هەندێک بەشی دیاریکراوی ڕۆژهەڵاتی ئەفغانستاندا. خەڵکی ناوچەکەش دەڵێن ئەو دڕندایەتیەی لە توندڕەوانی دەوڵەتی ئیسلامی بینیویانە بێ پێشینەیە. ئەو پیاوە وێنەیەکی بچووکی کوڕە کوژراوەکەی وەک بیرەوەرییەک لەگەڵ خۆی هەڵدەگرێت. ملیتانەکانی داعش ئەو کوڕە 15 ساڵانەیان کوشت. خپل خر چلول خپل دغه کړ ښه ماشوم و هیڅ شی هم نه. کوڕەکە بە گوێدرێژ چوو بۆ کێو دار بێنێت کە بیفرۆشین، ئەو زۆر گەنج و تەنیا پانزە ساڵ بوو، سێ گوللەیان لەسەر سنگی دا، ناوی خالید. نا نا. سەدان کەسی دیکەی خۆرهەڵاتی ئەفغانستان کوژراون، سەریان بڕاوە یان جاری وایە بە کەرەسەی تەقەمەنی لەلایەن داعشەوە تەقێنراونەوە. قوربانیەکان ڕێبەرانی عەشیرە، ئەندامانی هێزەکانی ئاسایش یان هەر کەسێک کە بەرهەڵستی گروپەکەی کردبێت، جاری وایە بە هەڕەمەکی مەدەنیەکانیشیان کوشتووە. ئەو پیاوە بە چاوی خۆی کوشتنەکانی دیوە و خەریک بوو سەری خۆشی ببڕن. ئەو هێشتاش دەترسێ خۆی بناسێنێت. داعش ئەوی تاوانبار کرد پاسەوانی سنوور بووە. داعش ئەویان گرت و بەرگی پرتەقاڵیان لەبەر کرد. هەر کە ئامادەیان کرد سەری ببڕن، کەسانی خۆجێی هاتنە نێو مەسەلەکە. قومي خلق د نورو خلکو د سپین ږیرو. کەسانی خۆجێی، پیاوان و ژنانی بەساڵاداچوو هەموو هاتنە نێو مەسەلەکە. ئەوان بە داعشیان کوت، ئەو بێ تاوانە، بۆچی سەری دەبڕن؟ ئەوان ئازادیان کردم. کەسانی دیکە لەوێ بوون کە کوشتیانیان. هێندێکیان تەقاندنەوە و هێندێکیشیان سەر بڕین و هێندێکیان بە گوللە کوشتن. خوا نەجاتی دام. ئەم ڤیدیۆیە داعش بڵاوی کردۆتەوە کە نیزیکەی دە پیاوان دەتەقێننەوە، هێندێکیان بەساڵداچوون، هەموویان سەر بە عەشیرەتی خۆجێی شینوارین. ئەو توندوتیژیە وای کردووە گەلێک کەس لە ماڵیان ڕابکەن. ئەو بنەماڵەیە لە چادردا دەژین چونکە ناچار بوون ماڵەکەیان بەجێ بێڵن و ڕابکەن. ئەوان توندوتیژی داعشیان بە چاوی خۆی دیوە. ئەندامێکی بنەماڵەیان سەری بڕاوە و دوایی داعش تەرمەکەی تەسلیم نەکردوونەوە، مەگەر ئەوەی بنەماڵە پارەیان لە بەرامبەر دابا. ئەوان دەیانویست تەنانەت تەرمەکەش بفرۆشن، ئەوان قەت تەرمەکەیان نەگەڕاندەوە. پاشان داعش ڕێگایەکی دیکەی بۆ پوڵ وەرگرتن لە بنەماڵەکە دۆزیەوە، ئەوان بابی پیاوە کوژراوەکەیان گرت و هەڕەشەیان کرد سەری ئەویش دەبڕن. بنەماڵەکە پارەیان دا و پاشان لە ناوچەکە هەڵاتن. دڕەندەیی داعش لە هەموو ئەو ئەزموونانە خراپترە کە خەڵک پێشتر لەو ناوچانە بەسەریان هاتووە. کەسانی خۆجێی دەڵێن داعش لە تالیبان مەترسیدارترە. سەلاحی پیرۆتی، دەنگی ئەمریکا. جارێکە دی بەخێرهاتن کورد کونەکشن چەند مەهان پشتی پەیوەندیەن ئەمریکا و ئیسرائیلی گەهشتینە نزمترین ئاست سەرۆک باراک ئۆباما دێ هەفتیا بێتن لە کۆشکا سپی پێشوازیە لە سەرەک وەزیرێ ئیسرائیلی بنجامین ناتەنیاهۆ بکا ژ بۆ دانوستاندنان لە سەر خەما هەردوو لایەنان ڕێکەتنا ناڤۆکیا ئیرانی. ئەڤ جڤین دبە لە دەمەکی گرژیا نێڤبەرا ئیسرائیلی و فلستینیاندا گەهایە بلندترین ئاست. وتارەکەی بێ پێشینە شێواز بوو. ئەمە سەودایەکی خراپە و زۆریش خراپە، بۆ ئێمە نەبوونی ئەو سەودایە باشترە. بنیامین نەتەنیاهوی سەرەک وەزیرانی ئیسرائیل ڕەخنەکانی لە دانوستانەکان بە ڕابەرایەتی ئەمریکا لەمەڕ ڕێکەوتنە ئەتۆمیەکەی ئێران هەرگیز هێندە ڕاشکاو نەبووە کاتێک لە مانگی سێدا وتارێکی پێشکەش بە کۆنگرس کرد. هەندێ لە ئەندامانی کۆنگرسی دیموکرات ئەو وتارەیان بە سوکایەتی کردن بە سەرۆک ئۆباما لە قەڵەم دا. دوای کەمتر لە مانگێک لە گەیشتن بە ڕێکەوتنەکە سەرۆک ئۆباما وەڵامی نیگەرانیەکانی نەتەنیاهوی دایەوە. A nuclear-armed Iran is far more dangerous. ئێرانێکی خاوەن چەکی ئەتۆمی زیاتر مەترسییە بۆ سەر ئیسرائیل و بۆ ئەمریکا و بۆ جیهان لەوەی کە. ئێران سوود لە خاوکردنەوەی گەمارۆکان وەرگرێت. کۆبوونەوەی ئەم دوو ڕابەرە بۆ سیازدەهەمین جار لە نۆی ئەم مانگەدا لە ئۆفیسی سەرۆک خزمەت بەم مەسەلەیە ناکات. جۆش ئێرنست بەرپرسی ڕۆژنامەوانی کۆشکی سپی دەڵێت کۆبوونەوەکە نەک تەنها سەنگ دەخاتە سەر ئێران بەڵکو شەڕ لە دژی دەوڵەتی ئیسلامی و زیاتر بەهێزکردنی ئاسایشی ئیسرائیل. Prime Minister Netanyahu has previously described. نەتەنیاهو پێشتر ئاستی هاریکاری ئاسایشی بەڕێوەبەرایەتی ئۆبامای بۆ وڵاتەکەی بە بێ پێشینە شێواز ناودێر کردووە، ئەمەش بە بڕوای من ئاماژەی وابەستەیی سەرۆک ئۆبامایە بۆ ئاسایشی ئیسرائیل و پەیوەندی تۆکمەی نێوان هەردوو وڵاتمان. ئاڵۆزی و توندوتیژیەکان ڕوویان لە هەڵکشان کردووە بەهۆی هێرشەکانی فەلەستینەکان بە چەقۆ بۆ سەر ئیسرائیلەکان و کوشتنی فەلەستینەکان بە دەستی هێزەکانی ئیسرائیلی. لە کۆنفرانسی ڕۆژنامەوانی مانگی دەدا باراک ئۆباما توندوتیژیەکانی مەحکوم کرد و داوای لە هەردوولا کرد هەڕەشەکانیان خاو بکەنەوە، هاوکات ئۆباما دانی بەوەدا نا کە هەوڵەکانی ئەمریکا بۆ چارەسەری دوو دەوڵەتی چەقیوە. بە هزری من ئەوە لە دەستی هەردوو لایەندایە، ئێمە ئامادەی هاوکاریانین بۆ ئەوەی ببینین ئەوان بتوانن پەیوەندییەکی زیاتر بنیات بنێنەوە، بەڵام هاوکات پێویستە هەمووان سەنگ بخەنە سەر مسۆگەرکردنی ئەوەی کە خەڵکانی بێتاوان نەکرێنە قوربانی. دانیاڵ سیروەر لە زانکۆی جۆن هۆپکنز دەڵێت، سەرۆک ئۆباما لەو بارەیەوە کارێکی کەمی پێدەکرێت و هەروەها جگە لە گوشارخستنە سەر نەتەنیاهۆ بەهۆی دروستکردنی ئۆردوگای جوولەکە نشین. ئیسرائیل بەردەوامە لە بنیادنانی ئۆردوگا و بەردەوامیشە لە فراوانکردنی دەسەڵاتی لە کەناری ڕۆژاوا، ئەمەش بە دڵنیاییەوە بەلای ئەمریکا و فەلەستینییەکانیشەوە کارێکی نابەجێیە، بەڵام واتای ئەوە نییە کە بنیادنانی ئۆردوگای جوولەکە نشین بەردەوامی نابێت. ئۆباما هاوشێوەی چەندان سەرۆکی پێش خۆی ڕەنگە بەر لە کۆتایی خولی سەرۆکایەتیەکەی دوا هەوڵی خۆی بۆ ئەو مەبەستە بدات، بەڵام شیکاران دەڵێن بە بێ خواستی سیاسی لای ڕابەرانی ئیسرائیلی و فەلەستینی پێدەچێت هەوڵەکان بێ ئاکام بن. سمکۆ عەزیز، دەنگی ئەمریکا. و دە کەمپێنا هەلبژارتنێن سەرۆکاتیا ئەمریکا دە داویترین ڕاوەرگرتنێن نیشتیمانی خویا دکن کو دە بەرێکانیا کۆماریان دا نۆژدارێ ناڤدار بن کارسن کەتیە پێش ملیاردێرێ پارێزیار داناڵد ترەمپ لێ دە بەرێکانیا دەمۆکراتان دا هیلەری کلنتن پێشکەتنەک ڤەبڕی بدەست ڤە هەیە بسەر هەڤڕکێ خوە سیناتۆرێ ڤەرمەنت بەرنی ساندەرس. کتێبی نوێی دوناڵد ترامپ بە نێوی ئەمریکای پەککەوتوو، چۆن دەتوانین دووبارە ئەمریکا مەزن بکەینەوە ڕۆژی سێشەممە هاتە بازاڕەوە. ئەم کتێبە پەیامی هەڵمەتەکەی ترامپ پشتگری دەکات کە ئەو دەتوانێت دووبارە وڵات بەهێز بکاتەوە. ترامپ دەڵێت ڕکەبەرەکەی ئەو بن کارسۆن وزەی پێویستی بۆ سەرۆککۆماربوون نییە. پێویستمان بە کەسێکە وزەی بەرچاوی هەبێت بۆ بەرەنگاریی سەربازی، بەرەنگاری لەگەڵ داعش و لەگەڵ ڕەوتی ترسێنەری بازرگانی، بۆ کۆتایی هێنان بە بیمەی تەندروستی ئۆباما و هێنانی زۆر شتی باشتر بە پارەیەکی کەمترە. پێویستمان بە کەسێکە توانایی هەرە بەرچاوی هەبێت بۆ ئەوەی وەک سەرۆک هەڵسوکەوت بکات، ئێمە ئێستا سەرۆکێکمان هەیە وزەی نییە. کاندیدا کۆماریخوازەکان ڕەخنەیەکی زۆر لە ئیدارەی ئۆباما دەگرن و بەڵێنی ئەوە دەدەن کە هەندێک لە پەیڕەو و پرۆگرامەکانی ئەو هەڵوەشێننەوە. ڕۆژی دووشەممە سەرۆک کۆمار گاڵتەی بەو کۆماریخوازانە کرد کە دەڵێن ئەمریکا پێش ئەوەی ئۆباما بێتە سەر حوکم زۆر وەزعی باشتر بوو. According to them, everything was really good in 2008. وەک ئەوان دەڵێن ساڵی 2008 هەموو شتێک باش بوو، کاتێک کە ئێمە تووشی خراپترین قەیرانی ئابووری بووین لە ژیانماندا دەمانبینی ڕێژەی بێ ئیشی و نەبوونی بیمەی تەندروستی زۆر لە سەرەوە بوو و ئێمە بە نەوتی دەرەوە بە شێوەیەکی بێ هیوا ئالوودە بووبووین، ئوسامە بن لادنیش ئازاد بوو. وا دیارە ئەمە سەردەمە زێڕینەکە بوو کە من تێکم داوە. چەندین کاندیدای سەرۆکایەتی کۆماریخوازەکان لەوانە بن کارسۆنی ئێستا پێشەنگ داوا دەکەن کە گۆڕان لە دەمەتەقێی تەلەفزیۆنەکاندا بکرێت و لەوانەش پرسیارە هاندەرەکانی پێشکەشکەرەکان سنووردار بکرێت. پێویستە پێشکێشکارێکمان هەبێت بو پێزانین دەربارەی کاندیدەکان زۆر کارا بێت. بەڵام ئەم بیرۆکەیەی وەلا نرا دوای ئەوەی ڕەخنەی زۆری لێ گیرا و سەرۆک ئۆباماش گاڵتەی پێ کرد. ئەگەر ئێوە ناتوانن لەگەڵ پێشکەشکاران ڕێبکەون، من پێم وا نییە چاینییەکان، ڕووسەکان سەبارەت بە ئێوە دڵنیگەرانییەکیان هەبێت. لە کاتێکدا لە هەڵمەتی کۆماریخوازەکان ساڵێکی تەواو پێش دەنگدانەکە ئێشتا پێشەنگی مسۆگەریان نییە، هیلاری کلینتۆن لە کەمپەینی دیموکراتەکان ڕێبەرییەکی بەهێزی دروست کردووە. شاهد عەلەوی، دەنگی ئەمەریکا. ئازیزانم هەر لە ئەمریکا دەمێنینەوە و لە هەواڵە هونەرییەکان، ژمارەی ئەو زنجیرە دراماییانەی لە شاری نیویۆرک تۆمار دەکرێن هەروا دێ و زیاتر دەبن و ئەم جۆرە کارە هونەرییانەش بە بڕی نزیکەی 7 ملیار و 800 ملیۆن دۆلار بەشداری هەیە لە ئابووری ستانەکەدا و ستۆدیۆکان لە نیویۆرک فراوانتر دەبن و بێ لەوانەش دەرفەتی کاریشی زیاتر کردووە. ستۆدیۆی ستاینەر یەکێکە لە گەورەترین ستۆدیۆی دەرهێنانی فیلم لە کەناری ڕۆژهەڵاتی ئەمریکا. 49 زنجیرەی تلفزیۆنی لە ولایەتی نیویۆرک ساز دەکرێن و زۆربەیان لە ستۆدیۆی ستاینەر تۆمار دەکرێن وەکو، Blue Bloods، Empire و Madam Secretary. Television has really spearheaded this growth. لە ڕاستیدا تەلەفیزۆن پێشەنگی ئەم پێشکەوتنە بوو. ئەمە لە بەشێکیدا بەهۆی تەقینەوەی ڕاستەقینە لە دوای ناوەڕۆکی نووسینەکانیاندا دیارە. ئێستاکە تۆڕی کەیبڵمان هەیە، هەروەها ئێستاکە پلاتفۆرمی تازەی دیجیتەڵ دەست کەوتووە و کە بۆ پێگە ژمارەیە نوێکانمان کە دەخوازێت کارێکی نوێی بۆ بنووسرێتەوە، کە ئەمە لە ڕاستیدا زۆر دەگەیەنێت بۆ بەرهەمهێنانی نوێ لە بەرەی تەلەفیزۆنیدا. دۆگ ستاینەری تەمەن 55 ساڵ خۆی ئەم ستۆدیۆیەی دەست پێکردووە، ئێستاش قەبارەی ئەم ستۆدیۆیە 2600 مەتری چوارگۆشەیە. دۆگ دەڵێت، بەنیازە ستۆدیۆیەکی تریش بە هەمان قەبارە ئاوەدان بکاتەوە. ئێمە لە باجنەدان بۆ دروستکردنی فیلمی تلویزیۆن پێشەنگیمان کرد، چون ئەوە هەرچی سەرف دەکات لەو ژێرخانانەدا و لەو خزمەتگوزارانەدا دەمێنێتەوە کە لێرە دەبێت. ئەو کار و کاسبیکی زۆر دروست دەکات، ڕاستەوخۆ یا ناڕاستەوخۆ، من پێم وایە نزیک 85,000 ئیش دروست دەبێت و هەروەها هەشت و نیو میلیارد دۆلاریش پارە لەم ناوەدا دەخاتە گڕ. کاسترۆ دەڵێت، ئەگەر ستاینەر ڕاست دەکات، ئەم پرۆژەیانە گرنگ دەبن بۆ ویلایەتی نیویۆرک و خەڵکەکەی. Means jobs. ئەمە واتە کار، چینێکی ناوەڕاستی باش، پێدانی پارەیەکی باشتر بە ئیشکەرانی نیویۆرک، وەک سەرپەرشتیارانی نووسینی سکریپت لە یارمەتیدانی بەرهەم، وەک دیکۆریستەکان، لە ڕاستیدا ژمارەیەکی بەرچاو لە چانسی کارکردن هەیە لە بواری خۆشیدا کە لە نیویۆرک وێنەی بگیرێت، ئەمە بەهۆی زۆری ژمارەی ئەو بەرهەمە گەورانەوەیە کە لێرەدا ئەنجام دەدرێن. شوێنی ئەم ستۆدیۆیەی ناسراوە بە نەیڤی یارد لە 1800 ەکان ساز کرابوو و ئێستاش مەکۆی ئەو بەسەر هاتانەن کە جێگای سرنجی وڵاتن. سەما دزەیی، دەنگی ئەمریکا. هەر دە بەحسی هونەریدا لێ ژ نیویۆرکی بۆ واشنتۆن سەرۆکی ڕووسی ڤلادیمیر پوتین بوویە بابەتێ پێشانگەهەکا تایبەت یا هونەری لێرە لە واشنتۆن. ئەو پێشانگەها هونەرمەندەکێ یوکرەینیە نە بە مەبەستا سرنجڕاکێشانەیە و نە بە تەنێ داهێنانەک هونەریە بەلکوو ئەو داخویانێک سیاسیە ژی. وەرن ئەم پێکڤە ببینن کە ئەڤ بەهرەمەندە چاوا سەرۆک پوتین وێنە دکا. پێشەنگەها bi navê Rûyê Şer ya hunermenda Ukraynî Darya Maraçînko bi tenê li ser portrê ya Vladîmîr Pûtîn bû ku ji dora 5000 fîşekên vala hatibû berhemdan. Ev fîşek ji eniyê şer li rojhilatî Ukrayniya hatibûn anîn ji şerê hikûmet û serhildayên cudexwaz ên piştgirtî ji aliyê Rûsya ve. Maraçînko dibêje wê ev bîroke ji fîşeka pêşîn wergirt ya ku hevalê wê jê re ji xwepêşandana meydana Kiyevê anîbû û di dawiyê de ew ji ber xwe ve bi rê ve çû. Когда я это делала, я видела, что потери Украины все Di demê ku min dest bi vê projeyê kir, min hizir dikir ku têkçûna Ukrayna mestir û mestir dibe. Her wisa jî min hest dikir ku em Ukranî bi tenê hestiyariya vî tiştî dikin û têgihiştina xelkên cîhanê ne wek ya me ye. Ew êşa mezin li dora min nîşan bû ku ez ê bi van fîşekan tiştekî biafirînim. Момент, что нужно использовать много гильз. Kesê ku rêveberiya pêşangehê dikin têlên strî danîn ber wêne mîna sembolekê zêdetir. Ми знайшли формат, в якому Ev proje me ya encam day heta ku bo hemî Ukraynî û Amerîkayî û ewên li Kongresê kar dikin rohn bît ku Pûtînê aloziya hîne nav jiyana hewe. Ew ê hatiye nav malên hewe û bi asanî dernaçît. Maraçînko gelek nerîn û hizir ji xelkê wergirtin di cara pêşîn de ji pêşangeha projeya xwe. Ji Cezayir, Holenda, Sûriye û Rûsya jî bi piranî erênî bûn lê hin ciwana jî gef bûn li ser jiyana wê û li dijî wê bûn. Enerjiya ji vê projeyê gelekî tarî ye. Mebesta min ew e ku tu nikarî bi dilek keyfxweş wî çêbikî. Lê min nikarîbû ew rawestanda. Ev nîşaniya min e bo rêzgirtina hemû leşkerên Ukranî ne, spasî ji wan re ku ez niha li Kiev, paytexta welatê xwe bê şer dijîm. Bi guhertina roniya pêşangehê derbirîniyên rûyê Pûtîn jî tên guhertin, bi rûwekî tirsonek û dêwgirtî ve. Maraçînko hêvîdar e ku hayê Pûtîn ji pêşangeha wê çêbibe û karibe reftarên xwe biguherîne. Ez hizir dikim ku diktatorek di cîhanê de hebe karibe ji te re ramanê xwe bêje di demê ku ew bi tenê be di şevek tarî de. Lê ez bawer dikim ku ew dizanin çi paşeroj li bendî wan e. Maraçînko guftugoya dike ku karibe vê pêşangehê li Mozexaneyê Îtalya, Brîtanya û Hindistanê jî çêbike. Luqman Ehmed, Dengê Amerîka. بەڵێ دیارە ئەگەر تۆ وێنەیەکی یان سەرچاوێکی بە فیشەکان دروست بکی دێ ئەو سەرچاو دیارە ڕەنگە سیمایەکی نەخۆشی بدا. سیمایەکی نەخۆشی یا سیمایەکی سیاسی یا سیمایەکی جۆری بیرکردنەوە وەکو وەکو تەعبیرکردنێک لە سایکۆلۆژیەتی ئەو کەسە خۆی. بەڵام پێشانگایەکی جوانیش بوو. پێشانگایەکی جوان بوو، کارێکی هونەری بوو کە دەکرێ بە شێوەیەکی گرنگیش لێی بڕوانرێ. جا ئازیزانم لێرەشدا دێینە کۆتایی بەرنامەی ئەمڕۆی کورد کۆنێکشن تا بەیەکگەیشتنەوەی داهاتوومان لە هەر شوێنێکی ئەم جیهانەدان کاتتان شاد و کامەران. شەو شاد.